هێرش و پەلاماری دەوڵەتی تورکیا بۆ سەر کانتۆنی ئەفرینی خۆرئاوای کوردستان مانگێکی تێپەڕاندووە. ئەگەرچی هێشتا بەرگری شەڕڤانان سەختە و سوپای تورکیا نەیتوانیوە مەرامەکانی بەجێبهێنێت، بەڵام بوردومانەکان زیانیان لێکەوتووەتەوە. چاودێران دەڵێن ئەوەی تورکیا دەیکات خەونی سەپاندنی قەڵەمڕەویەتیە لە ناوچەکەدا. لەو هێزانی کەوە ئەمڕۆ لە ناو هاوپەیمانیە کە شەڕی داعش تا ئێستا گەکراوە، ئەو ڕۆڵوپێگەی کە کورد هەیبووە ئیتر ناکرێت لە گۆڕانکاریەکی بەو شێوەی کە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کورد بێڕۆڵ بکرێت. بەڵام دەوڵەتی تورکیا لەوە لە ئاستێکی شەڵەژانە هێرشەکەدا سەر ئەفرین ئەیەوێت کورد جارێکی تر ئیرادەی بشکێنێت لە ئەفرینە، نەیەڵێت جارێکی تر لە گۆڕانکاریەکانە خاوەن ڕۆڵ و پێگەی خۆی هەبێت و بتوانێت ئەنجام بگرێت. تورکیاوێت جێپێکەی خۆی لەو سنوورە قایم بکات، ئامانجێکی دیکە ئەوەتانێت تەگەر و گرفت بۆ دەسەڵاتدارەتی ڕۆژاوی کوردستان بە تایبەت کانتۆنی ئەفری دروستکە و جێگە پێگەی خۆی لە سووریا بە شێوەیە لە شێوەکان بۆ ئایندا بدۆزێتەوە بۆی بتوانێت ڕۆڵی لەو وڵاتەدا هەبێت. کانتۆنی ئەفرین بەهۆی بایەخی جوگرافی و سیاسیەوە بۆتە هۆی چاوتێبڕینی دەوڵەتی تورکیا. لە پاڵ ئەوەشدا چاودێران ئەوە دەخەنە ڕوو کە تورکیا مەرامی وایە بەهۆی داگیرکاری ئەفرینەوە جێپێی خۆی لە ناوچەکەدا زیاتر بکات، بەڵام شەڕڤانان ئەو دەرگایان لێداخستوون. لە ڕێگە ئەفرین دوو مەرامی بوو، یەک سەرنەکەوتنی ئەو سیستەمە بێت لە ڕۆژئاوای کوردستان کە ئەویش ئەو سیستەمەیە کە پێکەوە ژیانە، چونکە تورکیا ئەوەی پێ قبوڵ نییە. دوو ئەوەی کە ئێستاکە ڕوو ئەدا لە ئەفرینە هەمان ئەو گۆشەگیریەیە کە ئێستاکە لەسەر ئەڤڵا ئۆجەلان هەیە لەوێە، بۆیە ئەمە دوو شتەکە گرێدراوە بە یەکتری. بۆیە مەرامی تورکیا تەنها ئەفرین نییە، مەرامی تورکیا هەموو ئەو ڕۆژهەڵاتە بووکە دیسانەوە خەلافەتی عوسمانی بگەڕێنێتەوە. ئەفرین پێکێکی استراتیژی گرنگی هەیە، ئەڕوانی لەسەر دەریا، ئەویش لە ڕووی استراتیژیە گرنگە بۆ گەلی کورد، بە تایبەتی نەک بۆ ڕۆژاوا بۆ باشووری کوردستانیش. ئەبێتە دەروازەیەکی دەریایی گرنگ، ئەتوانێت گەلی کورد ئیتر پێویستی بە تورکیا نامێنێت لە هەناردەکردنی نەوت و گازی سروشتی بۆ بەندەری جیهانی یا بۆ وڵاتانی ئەوروپا بینێرێت، ئەوەش تورکیا بە مەترسی ئەزانێت. زیاتر لە مانگێک بێدەنگی وڵاتانی زلهێز بەرامبەر دەستدرێژیەکانی سوپای تورکیا لە خۆرئاوای کوردستان و بەرپاکردنی جینۆسایدێک ڕەوشەکەی هێناوەتە لێواری ڕوودانی کارەساتێکی مرۆیی لەو ناوچێدا. سامانکەریم کورد سات نیوز گەرمیان.